سڵاو منداڵە جوانەکان چۆنن؟ باشە منداڵەکان پێم بڵێن دەزانە من هاوڕێیەکم هەیە هاوڕێیەکەم ناوی چۆلەکەیە با بانگی چۆلەکە بکەین بەیەکەوە. چۆلەکەی هاوڕێم ئەوە سەرت لەبەر چی ئاوا بەسترایە و لەبەر چی دەگریێی؟ کەنغەری هاوڕێم دەزانی چیم بەسەر هات؟ چیت بەسەر هات؟ من بەیانی لەسەر دارەکە بووم لە بۆ خۆم گۆرانیم دەگوت گۆرانیەکی زۆر خۆش دوای ئەوە خێرا ئاژەڵێک هات نازانم کام ئاژەڵ بوو، ڕەنگی قاوەیی بوو و مۆزیشی بەدەستەوە بوو، من لە پشتەوە ئەوم بینی، دارەکەی هەژاند و هەژاند و بازی دا و من لەسەر دارەکە بەربوومەوە و سەرم شکا. ئێستا من زۆر زۆر خەمبارم. ئای چۆلەکەی هاوڕێم زۆرم پێ ناخۆشە کە بەم شێوەیەت بەسەر هاتووە منداڵەکان ئێوە دەزانن کام ئاژەڵ سەری چۆلەکەی شکاندووە؟ با بڕۆین بەیەکەوە بگەڕێین بزانین کام ئاژەڵ سەری چۆلەکەی شکاندووە سڵاو فیلی هاوڕێ سڵاوت لێبێ کەنغەر چۆنی؟ من باشم بەڵام شتێکی زۆر ناخۆش هەیە ڕووی داوە. چی ڕووی داوە؟ پێم بڵێ خێرا چ بووە؟ چۆلەکەی هاوڕێم سەری شکاوە. ئۆ زۆرم پێ ناخۆشە لەبەر چی سەری شکاوە؟ ئەوە من بەدوای ئەو ئاژەڵە دەگەڕێم کە سەری چۆلەکەی شکاندووە. فیل، پێم بڵێ، دەڵێتن ئاژەڵەکە ڕەنگی قاوەییە و مۆزیشی بەدەستەوە بووە و چۆتە سەر دار و دارەکەی هەژاندووە و ئەوبەر بۆتەوە. تۆ چوویتە دەست سەر دارەکە؟ ئۆ، منداڵینە، ئەگەر من بڕۆمە سەر دارەکە، دارەکە چی بەسەر دێ؟ من قەڵەوم ناتوانم بڕۆمە سەر دار ئەگەر بڕۆمە سەر دارەکە دارەکە دەشکێ دوای ئەوە من ڕەنگم قاوەیە نەخێر من ڕەنگم ڕەساسیە کەواتە من نەبووم من دارەکەم نەهەژاندووە و چۆلەکەشم بەرنەداوەتەوە. ئای کەواتە تۆ نەبووی ئەی دەبێ کام ئاژەڵ بێ منداڵەکان وەرن با بەیەکەوە بەدوای بگەڕێین بزانین کامە ئاژەڵ بووە. سڵاوت لێ بێت سەگی هاوڕێ چۆنی؟ ئێ باشم تۆ چۆنی کەنغار؟ ئێ سەگی هاوڕێ پرسیارێکم لێت هەبوو. فەرموو فەرموو هەر پرسیارێکت هەیە فەرموو لێم بپرسە. سەگی هاوڕێ چۆلەکە سەری شکاوە لە سەر دارەکە. ئەو دەیگوت لەسەر دار بووم خەریکی گۆرانی گوتن بووم. دوای ئەوە ئاژەڵێکی ڕەنگ قاوەیی هات مۆزێکی بەدەستەوە بوو، نەیزانیوە کام ئاژەڵ بووە، دارەکەی هەژاندووە و خێرا بەربۆتەوە و سەری شکاوە. تۆ بووی؟ ئای کەنغەر کوا من ڕەنگم قاوەییە؟ منداڵینە من مۆز دەخۆم؟ من ڕەنگیشم قاوەیی نییە کەواتە بەڵێ بەڵێ من گۆشت دەخۆم من نەبووم کەنغەری هاوڕێ من هیچ ئاژەڵێکم ئازار نەداوە و و دارم نەهەژاندووە و چۆلەکەش بەهۆی منەوە بەرنەبۆتەوە. ئۆی منداڵینە کەواتە من دەبێ بڕۆم بگەڕێم بزانم کامە ئاژەڵ بووە. مەیمونی هاوڕێ چۆنی؟ باشم تۆ چۆنی؟ مەیمونی هاوڕێ دەزانی چی بووە؟ نەخێر نازانم چی بووە؟ چۆلەکەی هاوڕێمان سەری شکاوە. ئۆو زۆرم پێ ناخۆشە ئەوە لەبەر چی سەری شکاوە؟ دەڵێت ئاژەڵێکی ڕەنگ قاوەیی، ڕەنگی قاوەیی؟ وەکوو من؟ بەڵێ بەڵێ وەکوو تۆ. وە مۆزیشی بەدەستەوە بووە. من، من حەزم لە مۆزە. تۆ سەری چۆلەکەت شکاندووە و چوویتەتە سەر دارەکە، دارەکەت هەژاندووە و بازت داوە. بەڵێ، من بەیانی بۆ خۆم لەسەر دارەکە بازم دەدا و دەهاتم و دەڕۆیشتم. بەڵێ، من، من هین بوو، من، من نازانم کوا چۆلەکەی لێ بوو؟ بەڵێ بەڵێ تۆ ئاگادار نەبووی و ئەو هەموو دار و شتەت هەژاندووە، چۆلەکە بۆ خۆی لەسەر دارەکە خەریکی گۆرانی گوتن بووە، بەهۆی هەژاندن و بازدانی تۆوە سەری شکاوە. ئای من زۆر داوای لێبوردن لە چۆلەکە دەکەم، من ئاگادار نەبووم کە چۆلەکە لەسەر دار بوو. بەڵام پێویستە تۆ بڕۆی داوای لێبوردن لە چۆلەکە بکەی. بەڵام من نازانم چۆلەکە لە کوێیە. باشە بەدوایدا بگەڕێ. چۆلەکەی هاوڕێ؟ بەڵێ. ئێ ئەوە بەچی سەرت شکاوە؟ بەچی سەرم شکاوە؟ دەزانی دەزانی ئاژەڵێکی ڕەنگ قاوەیی وەکو تۆ بوو. تۆ بووی؟ ئێ کەنغەری هاوڕێم پێی وتم کە من دا بەهۆی بازدان و هەژاندنی دارەکەوە سەری تۆم شکاندووە، بەڵام من مەبەستم نەبوو، مەبەستم نەبوو، زۆر داوای لێبوردنت لێ دەکەم. چۆن دەبێ ئاگاداری دەوروبەرت نەبی؟ بەڕاستی من داوای لێبوردنت لێ دەکەم چۆلەکەی هاوڕێم. سوپاسی کەنغەریش دەکەم کەوا ئاگاداری کردمەوە. منداڵینە پێویستە ئێمە کاتێ کەوا دەڕۆین ئاگاداری دەوروبەرمان بین سەیرکەن مەیموون مەبەستی نەبووە کەوا ئازاری چۆلەکە بدا، بەڵام ئایا بازدان و هەڵپەڕین و پاڵدان زیانی بە چۆلەکە گەیاند یان نا؟ کەواتە ئێمە پێویستە هێواش و لەسەرخۆ بین، هیچ کات یەکتر پاڵ نەنێین کاتێ هاوڕێ بۆ لامان دێن. پاڵدان کارێکی خراپە. ئازیزم تۆ وریابە ئەکەوێ زۆر بە سەخت چۆلەکەی جوان لە درەخت بە هێواشی لەسەر خۆ باسی ئەکەم من بۆ تۆ هێواشی پێویستە پێت ئەڵێن خۆشەویستە خواتان لەگەڵ.